داوا کارم لە کڕیارەکانی یەکە نیشتە جێبوەکان کەوا فشار بخەنە سەر بە بەرهێنەر بۆ ئەوەی کە ئەو یەکە نیشتە جێبوانەیان هەرچی زووە بەناو بکەن لەبەر ئەوەی تەنها ئەو گرێبەستەی نێوان ئەوان و نێوان بۆ بەرهێنەر نابتە هۆکاری ئەوەی کە ملکیەتی ئەو یەکە نیشتە جێبوانە بۆ ئەوان بگوازرێتەوە تەنها ئەگەر بیانێ ببنە خاوەنی ڕاستەقینە و یاسایی ئەو یەکە نیشتە جێبوانە پێویستە لە فەرمانگەی تۆمارکردنی خانوبەرە تۆمار بکرێ بەمەش ئەوان دەبنە مالکی حەقیقی و قانونی و دەتوانن هەموو ڕەفتارێک لەسەر خانووەکانی خۆیان یان شوقەکانی خۆیان ئەنجام بدەن و دەتوانن لە کاتی پێویستدا ملکەکانی خۆیان ڕەهنکەن بەرامبەر بەوەی کە پارە سەحب بکەن لە بەنکەکان هەروەها دەتوانن ڕەفتاری فرۆشتنی لەسەر بکەن و لە هەمان کاتیشدا داواکارم لە داوا لە وەبەرهێنەرە بەڕێزەکان دەکەم کەوا حکوومەتی هەرێمی کوردستان ئاسانکاری زۆری بۆ ئەوان کردووە و زەوی پێیاندا بە نرخەشی ڕەمزی ئەو التیزاماتەی کە لە سەرشانیانە جێبەجێ بکەن لەبەر ئەوەی حکوومەت کاتێک کە ئەو زەویایی بە ئەوان داوە بۆ ئەوە بووە کە وایەکەی نیشتە جێ درست بکا و بۆ ئەو کەسانەی کە ئارەزووی کڕینی ئەو یەکە نیشتە جێبوانە بوونە بەناویان تۆمار بکرێ ئێستا هیچ تەبریرێک نییە بۆ ئەوان کە نێن کاری پێویست ئەنجام نەدەن و سەردانی فەرمانگەکانی تۆمارکردنی خانوبەرە نەکەن و کارە هونەری و یاسایەکانی خۆیان تەواو نەکەن بۆ ئەوەی ئەو یەکە نیشتە جێبوانە بەناوی ئەو هاوڵاتیانە بکەن لەبەر ئەوەی مافی خۆیانە پارەی تەواویان داوە مادەم پارەی تەواویان داوە پێویستە ئەوانیش ئەو التیزامی کە لە سەریانە جێبەجێ بکەن لە هەمان کاتدا ڕەنگە لە قازانجی خۆشیان بی وەبەرهێنەر لەبەر ئەوەی بە پێی یاسای وەبەرهێنان تەنها وەبەرهێنەر لە ماوەی 10 ساڵ عەفو دەکرێت لە بازەکان لە ڕۆژی تەواوکردنی پرۆژەکەی کەواتە ئەگەر ئەو 10 ساڵە بەسەردا بڕوا ئەو کاتە ئەوان نابەخشرێن لە بازەکان